دابشکرنا چندین هاریکاریان دارایی سر خزان شهید شر دژی داعش و جمارا شهیدان بنا 586 شهید جمارا وارث واجد بنا 618 وارث اجبر کو هندك شهيدا بترش خزانه کی هي هر خزانه کاوی ام بهراوی جدا دینه شهید رمضان فیصل ابراهیم وارث فیصل ابراهیم افروکی هم آماده بودن سنتر پشمرگه هاریکاریه که مادیر سرخزان شهید شر دژی داعش هات دابش کردن خباتا وان یادی آزادی افرو هات پیش لورا دا خازش هر کسی گید که این هاریکار و پشتوان خزان شهید آبن شهید بشیر یوسف احمد وارث ابین هادی لەم شوێنەدا چەند دوکانێکی تایە کە پەیوەندە بە بەشی یاری مناڵانەوانەیە کە ڕۆژانە خەڵک سەردانی ئەم دەکاتن پەیوەندی بە هەموو تەمەنەکان هەیە لە سەری 3 ساڵ و 4 ساڵ و تا 7 ساڵ ساڵەوە ئەم شوێنە پەیوەندی بە یاری مناڵان نوشتیەوە هەیە ڕۆژانە خەڵک سەردانی دەکات و دەکات ئێمەش شتەکان بە مفرەد و بە جوملە و بۆ شێوازە دەیفرۆشین و لە وڵاتی چینەوە کاڵا شمەکانمان بۆ بێتن. شتي مناڵانیش ئەنواعمان تقریبان هەیە بەڵام بەعزە شتێکیش هەیە جێگامان نەبێنی وسەن وەکو عارەبانە وەکو بەعزە سیارێکی گەورە ئەوانە شار هەیە یاری مناڵان کە لەوێ هەیە بەڵام ئێمە ئەم وردەکاریە بەلامانەوە زۆرتر باشتر شۆ مەرخۆتریشە. Dört buçukta çıktık evde, 5'te buradaydık. Daha başka 5.30'da geldiğimiz zaman yer bulamıyoruz. Balık bu kadar çok. Ne bakarsan dün 2 kilo yakaladık. Bugün maşallah bugün bereketlidir. Bugün aşağı yukarı 5-6 kilo var. Valla emekliyiz. Emekli arkadaşım var. O balık meraklısı. O dedi gel balığa gidelim. Dedim benim balık peşim olmaz. Yok dedi zevkli. Hadi gidelim. Bir gittik ondan sonra zevkli. Kafam boşalıyor. Terapi gibi.